ئەو کێشە و قەیرانانەی کە هەیە زۆرترینیش گەلەکەی ئێمە دەگرێتەوە. بۆیە لە سەروبەندی ئەو پیلانگێڕیانەی کە دەستوەردان دەکرا لە ڕۆژهەڵاتی ناوەڕاست کە دوا گورزی ئەوان داعش بوو، ڕەنگە با بڵێین لە خودی داعشەوە کێشە و ئاڵۆزیەکان دەستی پێکرد، بۆ سەر گەلەکەمان دەستی پێکرد. شەهید باشوور هەر زوو دەرکی بەم حەقیقەتە کرد. دەرکی پێکرد کە پیلانگێڕییەکی هێزەکانی کاپیتالیزم لەسەر ناوچەکە هەیە و بەتایبەتیش لەسەر گەلی کورد کە وەک گەلێکی بێخاوەن دەیانەوێ پیلانەکانی خۆیانی تێدا جێبەجێ بکەن. بۆیە شەهید باشوور وەکو گەنجێ بەشداری ئەو تێکۆشانە بوو کە خاوەن لەم گەلە دەرکەوێت، کە بڵێ گەلی ئێمەش گەلێکی بە ئیرادەیە، خاوەن تێکۆشانێکی بێوێنەیە، توانای ڕووبەڕووبوونەوە و بەرخۆدانی هەیە. بۆیە ئەو تێکۆشانەی کە شەهید باشوور تێکۆشانی تێدا دەکرد، ئەو واتایەی هەیە کە گەلی ئێمەی هێنایە سەر پێ، فێری بەرخۆدانی کرد، ئێستا ڕووبەڕووی تەواوی داگیرکەران دەبێتەوە. ئەگەرچی هەندێک کەس هەیە لە ژێر ناوی جودا جودادا شەرمە مرۆڤ بڵێ پاراستنی دەسەڵاتێکی گەندەڵ دەکات. ڕێز لە هەموو ئەو شەهیدانە دەگرین کە لە پێناوی پاراستنی گەلەکەماندا، لە پێناوی ڕێبازی ئازادیدا شەهید دەبن و بە تایبەتی شەهید باشوور و تێکۆشانەکەی ئێمە ڕێزی لێ دەگرین، بوونەتە جێی شانازی بۆ گەلەکەمان، ئێمە وەکو تەڤگەری ئازادی پشت هەم پشتیوانی لەو تێکۆشانە دەگەین و هەم ئەو شەهیدانە بە شەهیدی خۆمان دەبینین و تەواوی ئەو شەهیدانەشی کە لە ڕێبازێکی بەو ڕەنگەدا شەهید دەبن پێویستە هەموو حیزب و لایەنەکان خاوەنداری لێ بکەن، ئەو کاتە دەتوانین هەنگاوێک زیاتر لە بەرژەوەندیەکانی گەلەکەمان نزیک بینەوە. دووبارە سوپاسی هەموو ئەوانەش دەکەم کە ئامادە بوون لێرە کە ڕێز لە ڕۆحی شەهید باشوور دەگرن، ڕێزگرتن لە ڕۆحی شەهید باشوور ئەبێ وەری چەرخێینە سەر ئەوەی کە ئەو ڕێبازەی ئەو گردی سەری بخەین. ئەو کاتەی کە توانیمان ڕێبازەکەی ئەو درێژە پێ بدەین، ڕێبازەکەی سەر بخەین، ڕۆحی شەهید باشوور ئاسوودە دەبێت، چۆن ئێستا لە دڵماندا ژیان دەکات، ئەو کاتەش ڕۆحی ئاسوودە دەبێت، ڕۆحی لەگەڵ ڕۆحماندا بە سەرکەوتنەکان شاد دەبێتەوە. بەخێرهاتنی هەموو ئامادەبووان دەکەم، سڵاو لە شەهید باکوور و هەموو شەهیدانی ڕێگای ئازادی کوردستان دەکەم، لە هەموو شەهیدانی ڕێگای ئازادی کوردستان بەخێر بن هیوادارم خوێنی شەهیدەکانمان بە زایە نەڕوا دەستی دوژمنان ببڕین سەرکەوتن بەدەست بێنی ئیشەڵا ڕێبازەکەی وان بەر نەدەین ڕێگەی ئازادی بگرین هەمومان بەخێر بێن یاخوا. دووسار بەسەر شەهیدبوونی کاکە محەمەد دا ڕۆیشت کە نازناوی شەهید باشوورە. دووسار بەسەر شەهیدبوونیدا ڕۆیشت. بە خەم و پەژارەکی گەلە زۆرەوە ئێستا هاتیمە کە لێرە ڕاوەستاوم لەسەر گۆڕەکەی و سالیادی دەکەمەوە لەبەر ئەوەی ساری 2010 لۆ من کلیلی خەم بۆوە هەڤال باشوورم لەدەستدا و هەڤال مام زەکی شەنگالی لەو سارەی شەهید بوو. لە ساری 2019 هەڤال هەڵمەت دیار غەریب ئەویش شەهید بوو. هەڤال سۆران سەرهەڵدان ئەویش خەرکی شاری هەولێر بوو ئەویش شەهید بوو. بەڕاستی کۆسپەکی گەلە گەورە بوو. لە ساری 2020 هەڤال زەردەشت شنگالی کە بە عەیف و داخ و پەژارەکی زۆرەوە دەستی ناحەزان و ڕووڕەشان و خائینان و خۆفرۆشانی ملەتی کورد کە دەستی خائینانی تورکیان ڕاکێشا هەڤال زەردەشتیان شەهید کرد. لەبەر ئەوەی دوژمنان و ناحەزانی ملەتی کورد با زۆر چاک بزانن عەفرین و کۆبانی قەڵامانە، شەنگال و مەخمور مەیدانی شێرەکوڕانی گەلیلایانە. کە مەریوان و مەهاباد بیلبیلەی چاومانە، کەرکوک و سولەیمانی قودسمانە، ئامەد و ماردین قیبلەمانە، سەرۆک ئاپۆ پێشەوامانە تانجی سەرمانە، بیلبیلەی چاومانە. گەنجانی وڵاتپارێز ئەگەر دەتانەوێ عەهد و پەیمان نوکەنەوە، رێبازی شەهیدان بزر مەکەن، وەرنە سەر گۆڕی شەهید باشوور، عەهد و پەیمان بدەن، سۆز بدەن، سوێند بخۆن، سوێند بە خاک و نیشتیمان، دەستبەردار نابین لە ڕێبازی شەهیدان. باشور نامێنێ باشور نامێنێ. زۆر سوپاس دەوڵان ئەو گروپە دەنە نا زۆر سوپاس.